بیکە لە ڕێی خوا بگەم پێم. دڵشادی شوون ئەلێت لەبەرئەوەی تەجاوزجارەکە تاجر موبایلەکەم کەشف کرد ئەلێت نێرینە لە حەمە بارزانی زۆرگێت کەنە لەوێکەم. من کوڕە شەهیدم، دایکم کچە شەهید یەکێتیە، مەعقولە غەدرم لێ بکرێ لەناو لە شوێنێکم لە سنوور یەکێتیە. سێ جا هاتوونە بۆ لام ئەلێن چاوت دەرەکەین لە قسم بازەکان لەم سەنەوە تا بەتەمان بمنێرنە لای حەمە بازەڵانی کابرای هەتیوبازە نێرباز ئەلێ لایەکا دێرمایەکە بجێمیان ئەبێ مخەدەرات و دەرمان و موبایلمان بۆ فرۆش. واللە خوا قبوڵ ناکەم غەدرم لێ نەکە. عەبدوڵای شوونیان ناردە بۆ لام ئەو ڕۆژە ڕایت ئەنماریان ناردە بۆ لام لە ڕێگەی مقەدەم زەید و عەبدوڵا لە ڕێگەی کاک دڵشاد هاتووە بۆ لام ئەلێن وەڵڵەی غەدرم لێکە بە قورعان خوا قبوڵ ناکە بەس لەبەرەوەی گەندەڵیەکم کەشف کردە ئەی ئەوان بلێ مادە من یارمەتیان ئەدەم گەندەڵیان بۆ کەشفەکەم بەس نەک بڕۆم گەندەڵی زیاد کەم کەمی نەکەمەوە خوا قبوڵ ناکە لە ڕێگەی حانوتەکەوە هەزار مخدرات دێتە ژوورەوە شەماڵ سالم وان هەر وەزعەکەیان وێران کردوە ئیساکی خەتای منە مناڵێکم والی 2003 خوا قبوڵەکە کوڕە شەهید ماوە لەناو شەهید 10,000 شەهید چەنە شەهیدمان هەیە لەناو یەکێتی ئاوا لیراکە وامان لێ بکرێ. دڵشاد دێ بۆ لام ئەلێ تو کوڕە شەهیدی کوڕە شەهید نیت جوێ نەدا پێم و هەزار قسەی غەڵەتی پێم کردە دوێنێکە ئەلێ ئەلێ من لەلای قوباد تاڵەبانیەوە پشمەنگی ئەخە خوا قبوڵەکە وەڵڵاهی غەدرم لێکە وەڵڵا خوا قبوڵ ناکە وەڵڵاهی وابزانم بزانم وەزعەکە وایە بە قورعانی تحرەک. بۆ دڵ دەلال گیان دوو قسەیەک بۆ ئەکەم کە دڵشاد محاربەمە کرد وتانی تەعنەم لێکات شت مەمنوعە نێرتم ناو زیندانەکە ئێستا خۆم ئەکوژم بە قورعان دڵشاد تەعەدام لێکا من ئێستا خۆم ئەکوژم لە قسم دامەنشێنێ لە خەفەرە دامەنشێنێ ئەم فڕۆشێ ئێوام لێ بکە تەعەدی وان لە کوێ بووە من تەرجیل کە حەزەکەم ئەم سەوتە لە لا بێت کە شتێکم لێ بەسەرە دەمە ئەوم توم ئاگادار کردن. کاک نازم چونی؟ باش کاک ئەک داوەشی باشە. تخوا وەزعە بەمنیش دەڵێن پێی مەڵێ داوەشێی.